ئەوەی تیکتۆک و فەیسبوک و تۆڕی کۆمەڵایەتی و یوتیوب و فەیس و کۆڵێت هەموو ئەو شتانەی کە هەیە ئەوەنەی کە تۆ کاریگەریت هەیە جارێ ئەو کاریگەریەکەی دووقات و سێقاتە. بۆیە هەمیشە هاوارمان کردووە ئەوانەی کە بەرنامە دادەنێن، ئەوانەی بەرنامە وەردەگێڕن، ئەوانەی کە لە ژێر ئیمزاتان بەدەستە، ئەوانەی کە ئیجازەی تەلەفیزۆن و سەتەلایتەکان دادەنێن، ئەوانەی کە ئیجازەی ڕادیۆکان دادەن، تکایە ئیجباریان بکەن بەرنامەی پەروەردەییان هەبێت. تکایە کە ئەزانی بەرنامەیەک لە تەلەفزیۆنێک پەخشەکرێت ئەخلاق و ڕەوشتی میللەت تێکەدا پێی دابخە. تکایە عقوبەی بدە. تکایە کە ئەزانی تەلەڤیزۆنێک فلیمێکی دەرکردووە بە درێژایی ئەم فلیمە بەس وەسف و سەنای جگەرەخۆر و نێرگەلەخۆر و مەشروب خۆرە. ئەوەی کە ئەهلی نوێژە ڕسوا کراوە و خراپە و دڵی پیسە و خراپە، ئەوەی کە جگەرە و مەشروب ئەخوا و تلیاخۆرە کراوە بە ئیمامی ڕەبانی و کراوە بە بە کەسێکی زۆر باش لەم فلیمەیە. ئێمە ئەمە ئەمە نەزرێکی خراپ وەرەگرین. ئەمە منداڵەکان کە سەیری ئەمە دەکەن شتەکانیان لێ قڵپ دەبێتەوە نازانێت ئەمە ڕاستە یان واقعەکە ڕاستە ئەو دەبینێت ئەوەی مەشروب بخوا خراپە کەچی ئەم لە فلیمەکە وای لێ ناکا ئەو دەبینێت ئەوەی کە بێتاقەت بێت دەبێت بۆ نمونە مەسەلەن مادەی هۆشبەر بخوا بەس لە واقیع نابێ مادەی هۆشبەر بخوا دەبێت بڕوا چارەسەری بێتاقەتی و ناڕەحەتەکەی خۆی بکا ئەو دەبینێ لە فلیمێکا گەنجێکی بینیوە لە فلیمێکا هەر پارەی نەبووە چووە دزی کردووە پارەی نەبووە چووە خەڵکی کوشتووە بەس ئەم فلیمە لە ئاخیرا پەیامێکی خراپ ئەدا بە منداڵەکانمان بە کوڕەکەی من دەڵێ هەر کاتێ پارەت نەبوو دەتوانی بڕۆی پارە بدزی بە کوڕ و کچەکەی من و تۆ دەڵێت هەر کاتێک پیاوەکەت یان ژنەکە زوڵمی لێ کردی دەتوانی بیکوژی دەتوانی دەستنیتە ناقڕەی دەتوانی حەپی بۆ بکەیتە ناو بۆ نمونە پەرداخێکەوە بە شەرتێک بە بێ ئەوەی هیچ سانسۆرێکە بێ بەبێ ئەوەی هیچ فلتەرێکە بێ بەداخەوە ئەم جۆرە بەرنامانە لە وڵات و مەملەکەتی ئێمەیا پەخش کراوە و و خەڵکانەش وەکو بەرزەکی بانان بۆی دەرچوون.